ئەم هەموو مدمین و ئالوودەبوونە بە مادەی هۆشبەر و بە نازام چی و ئەم هەموو خیانەتی زەوجیە. ئێمە ئەزانین چەند خیانەتی زەوجیە کچی من. ئێ بەخوا ژمارێکی زۆری بەهۆی ئەوەیە کە ئەم ئافرەتە بە سادەی و بە بەسێتی خۆی بە دڵپاکی خۆی ئەم ڕەفیقەی هێناوە ئەم کچە، بەڵام ئەو ئافرەتە مێردەکەی لێ داگیر کردووە. ئەخۆ هەموو کەسێکیش وەک مێردەکەی تۆ خوشکی من نفسیەتی بە قووەت نییە، ئیمانەکەی بە قووەت نییە، ترسەکە لە دڵیا بە قووەت نییە، ویژدانەکەی زیندوو نییە. نەکرد بۆ تۆ، ئێمە بۆ هەموو ئافرەتەکان ئەڵێن ئەبێ ئاگایان لە ناوماڵی خۆیان بێت. هەموو کەسێ مێنە ناو ماڵی خۆتەوە، بە تایبەتیش تۆ ئەزانی ئەم جل و بەرگەی لە بەم شێوەی ڕەفتارەکە. بەڵێ. کاک دکتۆر ئەزانی چۆنە ئەم خێزانەی من یەک شتی هەیە بەلای منەوە سەیرە و هەم عەیبیشە، کاریگەری یعنی زوو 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 کەسانی دەوروبەری خۆی زوو تەئسیری تێکەن، یعنی کاریگەری لەسەر ئەم خێزانەی من هەبێ، ڕەفیقەکانی ئەم هاوڕێ خراپانەی خێزانم کاریگەریان هەیە لەسەر خۆی، ئەوەتا پێی بڵێ بڵێ وایە یان نا. کاک دکتۆر مێردەکانی ئەم هاوڕێیانە زانی چیت شەو تا بەیانی لەم ڤێلا و لەم باخ و لەم باڕ و لەو نادی کەوتوون ئەخۆنەوە سەرخۆشن، ئێ وەڵای کاک دکتۆر ئەمە لەگەڵ ژیانی منا ناگونجێ، من زۆر جیاوازم، من کابرایەکم خەریکی نوێژ و تاعەتی خۆمم، من بە حەیاتی سەرم نەکردووە بەم شوێنانەیە، دوای ئەوەش هەتا ئێستا ئەو بە خۆی دانیشتووە پێی بڵێ بزانە من دەستم لێ بەرز کردووەتەوە، بەس هەر یەکێ لە ڕەفیقەکانی خۆی وتی بینیم ها بۆ ماڵمان بڕوا بێ وتی مێردەکەم بە سەرخۆشی هاتووەتەوە، بووە بە شەڕیان و دەمەقاڵیان بووە، دەستی شکانووە هەتا ئێستاش دەستی لەگەچایە. ئێ باشە تۆ بۆ بە قسەی من ناکەی؟ یەعنی تۆ ئەوان باشترن لە ئێمە؟ تخوا یەک پرسیاری کە، باشە ئەگەر ئێمە لێمان بقەومێ من فریا ئەگەر لە خۆی بقەومێ نەک لە من خوا نەکا ئەگەر لێی بقەومێ من باشم فریای ئەکەوم یان ڕەفیقەکانی؟ وەڵا بە حەیاتی ڕەفیق فریان یەومی هاوسەر و هاوسەری باش وەکو جەنابێ وەکو خێزان دڵسۆز نییە، دایک و باوکت دڵسۆزترن لە کەسانی تر وەک ئەی خوشکی من ئێستا لێرە کاک شکار یانی من شتێکم لا دروست بوو ئێ باشە کە ئەم ژنانە کێ ئەڵێ ڕەد فعل و پەرچە کرداری مێردەکانیان نییە، مێردەکانیان شەو هەتا بەیانی نازانم لە گازینۆ و ئەوانیش لە ئەم دەرەوەی شار و لە باخا خەریکی خواردنەوە مەشروب خواردنەوە فعل بازن، لەوانەیە ژنەکانیان لەوانەیە بەڕەڵا کردبێ، مانەوێ ژنەکانی ئیهمال کردبێ. کێ ئەڵێم ژنانە فەراغێکی عاتفیان نییە، دیارە بەم شێوە پڕیەکەنەوانێ لە کافتریا و بەم لاولا، چونکە جاری وا تۆڵە بە تۆڵێ، یانی ئەڵێ مادەم ئەوە کە منیش ئەوە ئەکەم. ئێ خۆ تۆ مێردەکەی تۆ وا ناکە خاتوون گیان. خۆ تۆ ئەو فەڕاغە گەورەی بۆ دروست نەکردووی، خۆ ئەم شەوە تا بەیانی لە باڕ و نازانم لە ڤێلا و شتەکانا خەریکی شتی خراپ نییە تا تۆ فەڕاغێکت هەبێ و بەوانی پڕ کەیتەوە، ئێخر ئەمە دوو شتی جیاوازن کچی من، تۆ بێ حساب بەوە بکەی. کاک دکتۆر هەر بزەبت قسەکەی جەنابتە ئەم لەبەرئەوەی مێردەکانیان ئەڕۆنە دەرەوە ئەخۆنەوە و مەشروب ئەخۆن و ئەچنە ئەم باخ و ڤێلا و ئەمانە ئەیە حەتمەن ئەی کە ئەمان لێیان ئەپرسنەوە حەتمەن ژنەکانیشیان وا دەرەچێ. وایە یان نا؟ بەڵام من ئەوە خۆی پێی بڵێ من نە هاوڕێم هەیە لەو جۆرە هاوڕێ خراپانەی کە مێردەکانی هاوڕێکانی ئەم هەیانە، نە خۆشم پیاوی ئەوەم بچمە باخ و ڤێلا و ئەوەوە، یەعنی من تێناگەم سنوورێک بۆ ئەوە دابنێ کەوا ڕێزێک بۆ من دابنێ کە بزانێ من دوورم لەوە، دوای ئەوەش کاک دکتۆر من لە پێنجی بەیانیەوە هەڵەستم ئەچم بۆ ئیش وەڵڵاهی شۆفڵم پێیە دەقاقم پێیە مێشکی سەرم چووە هیلاکم تەتەتەتە ئەو عەرزە دیوار ئەڕوخێنم. جاوید بێیتە ماڵە تەتەتەتە هەر بەڵێ بزەبت بەڵێ بەڵێ بۆڵە بۆڵی دەقاقێکی تریش لە لەو ماڵەوە دەقاقەی بێ کەش بەس خراپ عاجز نەبی تخوا بەڵێ. کاک دکتۆر یەعنی من شتێکە بۆ گێڕمەوە یەعنی پێم شەرمە بەڕاستی ئەلێرە ئەیڵێم تەسەور کە یەکێک هەر لە ڕەفیقەکانی خۆی کێن ئەیبەنە دەرەوە بۆ کافتریا تەسەور کە یەعنی مێردیان ئەمەنیان بەجێ هێشتوون یەعنی جارێکیان هەر خەریک بوو بێتە ناو چاومەوە یەعنی بەڕاستی شەرمم ئەکرد لە ماڵەکەی خۆما یەعنی ئەگەر من کابرایەک بوومایە بمویستایە خیانەت بکەم بەخوا دەمێک بووم کرد لە ماڵەکەی خۆشما بەڵام من لێرەوە ڕجای لێکەم لەبەر چاوی تۆ ئەو میوانانە ئەڵێم مەیان هێنەرە ماڵەوە ئەگەر من کابرایەک بم سەرم بخورێ لە خیانەت ئەم کرد لەبەرەوەی یەکێ لە ڕەفیقەکانی یەکێ لە هاوڕێکانی خۆی جارێکیان هاو بۆی گێڕامەوە، وتی مێردەکەم لەگەڵمان خراپە، خیانەتم لێکە و ئەمانە، منیش ئەمەوێ وەکو ئەو بم، بۆیە وتم کاریگەری ئەوانی لەسەرە، بۆی ئێمە بە لاڕێیان نەبرین، بۆی ئێمە کێشەمان بۆ دروست نەبێ، بەڕاستی کاک دکتۆر من ئەمە ئەڵێم مادام مێردەکانی خۆیان پیاوەکانیان ئاوان، حەتمەن ژنەکانیشیان چوونەتەوە سەر خۆیان، بەڵام لە خوا بەزابێ خۆش ئەزانێ لە ناو. بەس ئێوە جیاوازن. ئێمە جیاوازین کاک دکتۆر وەڵای ئێمە ژیانی ئێمە و ئەوان جیاوازە. بەس ئەم لە دڵسافی و سادەیی خۆیەوەیەتی یانی خوشکی من هاوڕێیەتیەکانی جاران و دڵسۆزی جاران نەماوە بەخوا. یانی ئەوە ئەو شتانەی تر خۆمە بە ئاگادارکردنەوەیەکە ئەی تۆ غێر موباشر پێو بووتە تێو گەیانە پێم وتووە بەڵێ قوربان کەڕەتێکیان بە ناڕاستەوخۆ پێم وت وتم یەکێ لە هاوڕێکانێ نیازی ئەوەی هەیە وەڵڵاهی پێم وت نازانم بۆ خۆی ئیهمالی کرد بۆ بە ڕاستی وەری نەگرت یەعنی ئەگەر من پیاوێکی خراپ بوومایە ڕوو لە خوا و لە خوا نەترسامایە بڕواو بێ ئارەزووم بکردایە دەمێک بوو من دەستم تێکەڵاوە کرد لەگەڵ ئەو ڕەفیقی خۆی کە یەتە ماڵە و دەمێکیش بوو خیانەتم لێ کرد. ڤایرۆسەکە هاتە خێزانەکەیەوە شە قوربان. ئێستا من ئەمەوێ ڕێگری بکەم. نەفسی ئینسان زەعیفە.